بینەرانی بەڕێز، سڵاوتان لێبێت. لە گوندی کەوەرتەین، نێوان گوندی کەوەرتە و ناوپردان کەوە ئێوارەی دوێنێ ئەم شاخەوە کە بینن داڕماوە بە تەواوێتی، گرفتی هاتوچۆی دروست کردو. دوێنێ بە تەواوی ڕێگاکە داخرابوو، لە ئێستاشدا کەمێک لە ڕێگاکە کراوەتەوە، هاتوچۆ هەیە. دیارە ڕێگاکە بەهۆی هاتنە خوارەوەی ئەم شاخە بە تەواوەتی داخرابووە، گرفتی دروست کردووە. لە ئێستادا تیمەکانی پاراستن و چاکردنی ڕێگاوبانی سۆران لێرەن، ئەیانەوێتن پلان دابنێن بۆ ئەوەی ئەم شاخە بە تەواوەتی کە هاتۆتە خوارەوە لای ببن. بەڕێز خوسرەت سادقمان لەگەڵە بێتن. کا خوسرەت، ئەگەر بێتە ئێرە، سڵاوتان لێ بێتن. پلانەکەی ئێوە چییە بۆ ئەوەی ئەم گڵ و خۆڵەی کەوا هاتۆتە خوارەوە بە تەواوەتی لا ببەن؟ زۆر سپاستان دەکەین. تابعەن ئەو کێشەی لەو ڕێگادا ڕوویدای بەهۆی هاتنە خوارێ ئەو بەشە، ئەو پارچە شاخەی کە جەنابتان ئاماژەتان پێدا، ئاستەنگی هاتوچۆ دروست کرد. تیمەکانی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی چاکردنەوە و پاراستنی ڕێگاوبانی سۆران تا درەنگانی شەوی ڕابردوو کاریان تێدا کرد. هەرچەندە شوێنەکە، شوێنی کارکردنیش تێدا مەترسیدار بوو، بەڵام توانیمان بەشێکی ڕێگاکە بکەینەوە بۆی هاتوچۆ تێدا ئاسایی ببیتەوە، هاتوچۆی هەموو بارهەلگرەکان. ئەوەی کە هەیە و ئێستا ئەزیەتی ئێمە دەداتن و تۆزێک کاریگەری کردیتە سەر وەستانی کارەکانی ئێمە، بەشێکی تری هەم شاخەکە دەرزی بردووە و دانەڕمایە. چاوەڕێی تیمێکی تایبەت بە تەقینەوەی دەکەین بگەنە شوێنەکە و دیراسەت بکەین، ئەگەر بە تەقینەوە ئەو پارچە شاخەی کە دەرزی بردووە بێتە خوارێ دا بڕمێنین بۆ سەر ڕێگاکە، ئەو کات کاری ئێمە هەم سەریعتر و هەم ئاسانتر دەبیتن لە فڕێدانی ئەو پاشماوانەی کە داڕماین لەسەر ڕێگاکە. ڕێگاکە تاکو ئێستاش بڵێن شاخەکە مەترسی هەیە لە داڕمانی؟ خۆی وەکو گوتم، بەڵێ، ئەوەی کە کاریگەری کردیتە سەر وەستانی تیمەکانی ئێمە کە مەترسیدارە، تیمەکانی ئێمە لەو حالەتەدا ئێستا کارەکانی ڕاوستەیە، ئەو بەشەیە کە دەرزی بردووە و دانەڕمایە. ڕێگای بەدیل هەیە لە کاتی بە تەواوەتی داخرانی ئەم ڕێگا، ڕێگای بەدیل بکرێتەوە؟ ڕێگای بەدیل بۆ ئۆتۆمبیلە بچووکەکان هەیە. شەوی ڕابردوو ڕێگەکەمان ڕێکخستنەوەی بۆ کرد و ئۆتۆمبیلی بچووک توانیان لە نێوان سۆران چومان هاتوچۆ بکەن، بەڵام بۆ ئۆتۆمبیلی بارهەلگر هیچ ڕێگایەکی بەدیل حالیان نییە. زۆر سپاس کاک خوسرەت، بەڕێوەبەری چاکردن و پاراستنی ڕێگاوبانی سۆران. وەک کاک خوسرەت ئاماژەی پێدا، چاوەڕێی تیمێکی تەقاندنەوە ئەکەن کەوا ئەو بەشەی کە ماوە بە تەواوی بتەقێنرێتەوە بۆی مەترسیەکەی لەسەر نەمێنێتن. لە ئێستادا هاتوچۆیەک هەیە، بەڵام لە کاتی هاتنی ئەم تیمە ڕێگاکە بە تەواوەتی دائەخرێ و ڕێگای بەدیل ئەکرێتەوە. تەنها ڕێگا بەدیلەکەش بۆ ئۆتۆمبیلی بچووک ئەبێتن، ئۆتۆمبیلی بازرگانی ناتوانن هاتوچۆ بکەن لە کاتی داخستنی ئەم ڕێگایە بە تەواوی. ئەمساڵ بەهۆی ئەو باران بارین و بەفربارینەی کە زۆر باریوە لە ئیدارەی سۆران، بەشێک لە ڕێگای هامڵتۆن گرفتی بۆ دروست بووە بەهۆی داڕمان و شیبوونەوەی خاک. بەڵام نەگەڕێمەوە لایەوە، ئەمە تەواوی زانیارییەکان بوون.